ئێمە وەکو کۆمپانیای دەبانە بۆ کشتوکاڵ هەستان بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ بەرەبراتی گشتی ڕێنمای توژینەوەی کشتوکاڵی بە ئەنجامدانی چەندین خۆڵی ڕێنمای کشتوکاڵی بۆ جوتیارەکانی ئەوەی سەوزەی چ لە دەرەوە سەوزەی کراویان خانووی پلاستیکی لە سێ پارێزگا هەولێر و سلێمانی و ناوچەی گەرمیان لە کەلار بۆ هەر خۆڵێکی چەندین جوتیار و کادری کشتوکاڵیمان بەشداری پێکرد ئیشەکە لەسەر دو پارچە بوو یەک لەسەر پێینکردنی سەوزەوات بوو و خانووی پلاستیکی ئەوەرە هەروەها لەسەر ئەمراض و ئافاتی دەردە کشتوکاڵیەکانی دوو پارچە بوو دوو پسپۆر و شارەزا لە وڵاتی لوبنانمان ئینە هەردووان زانیاری و شارەزایەکی باشیان هەبوو بۆ ئەوە وانە وەک وانە بێژ بن بۆ ئەم ئەنجامدانی ئەم خۆڵەکان.